دەروێشی لای ئێمە تەریقەی قادریە. تەریقەی قادری زنجیرەیەکی شێخایەتی هەیە وەکو تەریقەی نەقشبەندی و ڕافعی و سەهرەوەردی و ئەوانی تر، ڕفاعی و سەهرەوەردی و ئەوانی تر، کە ئەم سەنەدە ئەم ڕابیتەیە لەوێوە هاتووە لەم شێخانەوە گەیشتەوە بۆ نمونە بە شێخ عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای لێبێ. پاشان لە شێخ عەبدولقادری گەیلانی و چەی تر وەری گرتووە فڵان فڵان فیسار. ئێستا ئەم تەریقانە کە ئێستا زۆر بوون. ئێ ئەم دەروێشە چەند تەوەکولی لەسەر ئەم شێخێ، چەند اعتقادی بەم شێخە هەیە. ئەگەر ئەم شێخە باوەڕی وابێ کە ئەم شێخە یا شێخانی تەریقەتەکەی خۆی باوەڕی وابێ کە کاریگەریان لەسەر گەردوون هەیە، لەسەر باران، لەسەر ڕسق، لەسەر مناڵ، لەسەر دەرچوون، لەسەر بەرەکەتی تیجارەت، پێ بێ بە مشریک و ناوی سۆفی بێ یا ناوی دەروێش بێ، ناوی داعی بێ، ناوی مەلا بێ، قورئان خوێن بێ، هەرچی شتێ بێ پێ بێ بە مشریک تەبعەن، چونکە کارەکەی شرک. ئەگەر ئیشەکەشی هەر ئەم بیدعەیە بێ کە زەرگ لە خۆیدا و شمشێر لە خۆیدا و هەڵە پەڕێ و شوشە خوا ئەوانە، ئەوە بیدعەیەکە کە نە سەحابە کردوێتی و نە ئەبوبەکری سدیق هەڵپەڕیوە و نە شوشەی خواردوە و نە عومەری کوڕی خەتاب زەرگی لە خۆی داوە و نە ئیمامی شافعی وای کردوە و نە ئیمامی ئەبو حەنیفە و نە ئیمامە بەڕێزەکانی تر و هەتا گاتە ئەم سەردەمانەی کە ئەم شتانەی تیا بڵاو بۆتەوە. و ئەوە لانی کەم بیدعەیە، خراپەکاری و ئازاردانی نەفسیشە. جا من شتێکی زۆر سەیرشم لە ئینتەرنێت بینی، کابرا فیشەکەنێ بەخۆیەوە دوور لە ڕووی پەرژینێکی قایم ئێکەرە. ئێوە وتمان چەقۆکە ئاسەوارێکی هەیە و ئێ چاکە بیتەوە، ئەی فیشەکەکەەوە بڕی کابرا. جا دوای کە فیشەکەکانێ بەخۆیەوە تەوان لە پشتیەوە دەرەچێت، دووکەڵیش دەرەچێ، ئێ ئەتاسەیەوە کە ئەنەمە ئای وەڵا قوربان جەنابیشە خۆ بڕیمی. هێشکێ بە عەرزە خوای گەورە بێدین نەیمراندبێ.